منداڵان زۆرترین قوربانی شەڕی داعشن بەبێ ئەوەی ئەمان هیچ دەستێکیان تێدا هەبێت. ئەم کتە تاکە قوربانی ئەو شەڕە نییە، بەڵام جیاوازی ئەو لەگەڵ قوربانیەکانی ترداوەیە کە بە چاوی خۆی ڕووداوەکانی گەڕەکەکەیانی بینیوە. کاتێک حەلاعودەی تەمەن 5 ساڵ لەگەڵ ئەندامانی خێزانەکەی هەوڵیان داوە خۆیان لە مۆتەکەی شەڕ لە گەڕەشی سەماحی مووسڵ دەرباز بکەن، لەلایەن چەکدارانی داعشەوە تەقەیان لێکراوە و بەسەختی بریندار بووە. وبعدين سوى؟ ما ادري شو ما سوى. ايه وانت قبل صار بك يعني قمتي تمشين وشون هو شالك اخذ بيك؟ لا لا يوصل عمره وانا ركضت. ايه وميتين العالم. لكاتي تقاكاندا هيزيشي امريكي لنزيك شويني روداوا كبونو توانیویانە تەنیا حەلا ڕزگار بکەن. دواتر گەیەنراوەتە کەمپی غازن و لەوێشەوە گواستراوەتەوە بۆ سەنتەری نەخۆشیەکانی دڵ لە شاری هەولێر. یعنی شافت ئەشیاء يعني هيش طفلة حرامات تشوفها بهالعمر هذا العمر الحلو. هنديك شتي بيني ومن دالك لم تمندا ناكري شتي اوا ببيني. باز لو دكان كلاشين بروف لثر شقا مكان كوتوا. بيني يتي كتشون زستيان تيكسوا. کرده و کانی دا عجواي کرده من دار کان منو شارک من بام دو خی استاب گاد شوی رابدو با شوی گرودا و کی بو باس کدوم وام هز دکت کسی کی بته مرق سام بود کات نج ام من دارا کانما جدتی داد حشیلی مو طفله لی استاد بن که تندروسی کانی شاری هولر تنیا نبوده تا شونه یک بوتار سرکدینی او هاولاتی برین دارانی کتک دارانی داعش و قلغانی مرۆیی بۆ پاراستنی خۆیان بەکاریان هێناون، بەڵکو بریندارەکانی سوپای عراقیش چارەسەر دەکەن. تیمەکانی تەندروستیەکە لە بەرەکانی پێشەوەی جەنگن و وەلەو هێڵە تەماسانان کە نزیک لە محورەکانی شەڕن لەوێوە هەم ئاوارە و هەمی سەربازانی سوپای عراقی دەگوازنێنەوە بۆ ناو نەخۆشخانەکانی شاری هەولێر بەپێی ئەو ئامارانی کە لە بڕێبرادی گشتی تەندروستی هەولێر تۆمار کراون لە تیمەکانی پێشەوە ڕۆژانە زیاتر لە 80 کەس دەگوازرێنەوە بۆ ناو سەنتەری شاری هەولێر. لەو گواستنەوانەش تەبان هەریکی هەیە پێویستان بە خزمەتگوزاری درێژخایانتر هەیە لەوەی کە خزمەتگوزاری فیدیاگوزاری بێتن. لە یەکەم ڕۆژی هێنانی حەلاعودەی بۆ سەنتەری نەخۆشیەکانی دڵ لە شاری هەولێر ئەم دوو پەرستارە لە نزیکەوە چاودێریان کردووە، بەڵام بەهۆی قۆڵی برینەکەیەوە پزیشکەکان ترسی ئەوەیان لا دروست بووە کە نەتوانێت جارێکی تر بەقاچەکانی خۆی بڕوات. بەڵێ بێگومان دیارە بیولد ئینجری هەیە، واتە فەقەڕەی تووشی برین بووە گولەی فەقەڕە کەوتە، ئەوش تەئسیری لە پێکانی کردو و لە حەرەکەی کەواندو. دوای ئەوەی بە فەحسی ئام تێپەڕی و ئەشیا و سیتی سکان ئەوشتانەی بۆ گیرە دەتوانین دکتۆرەکان قەرار بدەن ئەمەلی چابوونەوەی چەندە. حەلا بە تەنیا لە نەخۆشخانە ماوەتەوە و هیچ یەکێک لە کەسوکارەکەی دیار نین، هەروەک کەسیش زانیاری لەسەریان نییە. حەلا چەندێک بووکەش و شەو یاری دەخرێتە بەردەست گوێیان پێ نادات، تەنیا داوای بینینی باوچی دەکات. هەرچی پێی دەڵێن ئەو دەڵێت کوا باوکم. ڕێبوارکاکەی یەناڕتی هەولێر.